سلاو لە مانەیە باسی جۆرێکی نوێی فنکشنەکەین کە لە زۆربەی پرۆگرام لانگویجەکانی تری شاهر هەیە، ئەوش ئەرە و ئێکسپرێشنە. ئێمە پێشتر ئەم فنکشنەمان خوێن، ئەمە ئیسە فنکشنێکەوە با فنکشنی تر دروست کەین بۆ نە فنکشنی ئینتیجەری. بۆ نمونە مای ئینتیجەر ئەمە فنکشنێکی ئاسایی ئێستا من کە دروست بکرد. باشە، ئەم فنکشنێکی ئاسایی. فنکشنی ئەرە و ئیکسپرێشن چۆنە؟ ئینتیجەرەکە ئەنووسینەوە، پاشان هەر مای ئینتەکە ئەنووسینەوە، بەڵام بە ئەمە بکەین بە ئینتیجەر ئەلفو بە ئەمەیان بکەین بە کۆمنت بە با من ئەمەیان کۆنترۆڵ سی کۆنترۆڵ ڤی. باشە، لێرەیە پێویستمان بە چییە لە جاتی ئەم دوو بڕەیسە بکەین؟ ئێمە لێرەیە یەکسانە و هێمای گەورەترە دانی پێی ئەوترێت ئەرە و ئێکسپرێشن. ئێستا لێرە بۆ نمە ڕیتێنی حوتم بۆ بکاتەوە. ئێستا ئەم فنکشنە ڕیتێنی حوتم بۆ بکاتەوە، ئەمە فنکشنە، بەڵام فنکشنی ئەرە و ئێکسپرێشنە. بە چی ئاناسرێتەوە؟ بەم یەکسانە و هێمای گەورەترە ئاناسرێتەوە. تۆ لە جاتی ئەوەی بیت ئەم دوو کەوانەیە بۆ بکەی، ئەم دوو بە ئەمەیان بکەم بە شتێکی تر مای ئینت فانکشن مایند ئێف ئێف. ئەمەیان فانکشنێکی جیاوازە لەمەیان هەر هەمان شتن، بەڵام شێوازی نووسینەکەیان جیاوازە. ئەگەر ببینی ئەمەیان دوو بڕیسی بۆ داناوە، بەڵام لێرە لە جاتی ئەم دوو بڕیسە ئێمە چیمان کردووە؟ هاتووین یەکسانە و گەورەترەمان داناوە لێرە ئەم هێنا هێمایە ئەرۆ ئێکسپرێشنی پێوترێت و سیمی کۆڵۆنەوە بۆ داناوە، کردوومانە بە یەک دیار کۆد. باشە، ئەمە ئەرۆ ئێکسپرێشنە ئەتوانین لێرە بکەین بە سترینگ کە ڕیتێنی سترینگ یەکمان بۆ بکات. پاشان ئەمە بکەین بە سترینگ، ئەبینی ڕیتێنی سترینگ یەکمان بوو، یا بکەین بە بولێن، یا بکەین بە دەبڵ، یا هەر شتێکی تر. یا ئەگەر ئێستا ئەمە بکەینەوە بە ئینت، باشە، و لێرە کۆمەڵێک ئیش بکەین بۆ نمونەمە حەوت کۆی دا کۆی پێنج کۆی بەم شێوەیە. ئێستا ئەم ئینتیجەرە، ئەم فانکشنە ڕیتێرنی ئەنجامی کۆکردنەوەی ئەمەم بۆکات. حەزەکەی بابا لەمەینا من بانگی کەمەوە بزان چیمان بۆکات. با پرینتی پرینتی مای ئینت بکەین، پاشان سیمی کۆڵۆن دانین و ڕەنی بکەین. ئەگەر ببینیسە ئەنجامی کۆکردنەوەی ئەمەمان بۆ پرینتەکان بینی حەوت و دە حەڤە حەڤە و پێنج بست و دوو بست و دوو و نۆ کردیە سی و یەک بۆیە ئەنجامی کۆکردنەوەی ئەمەی بۆ پرێن کردی. ئەمەش ئەرۆ ئێکسپرێشن. هیوادارم سوودتان لێبینی بێ. هەتاوانی داهاتوو بەخواتان دەسپێرم. خواتان بخیر.